نوری نەمر. لە نووسینی، محەممەد فەتحوڵڵا گولەن. خوێندنەوە، هیوا کۆیی. خوێندنەوەی ئایەت و حەدیس، محەممەد عەبدولغەنی. شێوازی تەبلیغ. وەک پێشتر گوتمان، پێغەمبەران تەنها بیریان لای بانگەوازەکەیانە. بەڵێ، پێغەمبەرانی وا هاتوون، کە تەواوی ژیانیان بە هەوڵ و کۆشش لە پێناوی بانگکردنی خەڵکیدا بەسەر بردووە، کە تەواوی ژیانیان بە هەوڵ و کۆشش لە پێناوی بانگکردنی خەڵکیدا بەسەر بردووە و بۆ ساتێکیش سستیان لە ئەرکی خۆیاندا نەنواندووە. کەچی سەرباری ئەوەش کەس ئیمانی پێ نەهێناون. لەگەڵ ئەوەشدا ئەمە بچووکترین شوێن کاری لەسەر دڵنیایی ئەوان جێ نەهێشتووە، چونکە ئەوان ئەرکی سەرشانیان بە تەواوی بەجێ هێنابوو. لە هیچ ساتێکی ژیانیاندا ئەو بۆچییانەت بەرچاو ناکەوێ کە بۆنی ناڕەزاییان لێ دێ. بۆچی نەمتوانی خزمەتی دینی خوا بکەم؟ بۆچی کەس باوەڕم پێ ناکات؟ بۆچی ئەم کارە شکستی هێنا؟ بۆچی ئەم نشوستیانە یەک بەدوای یەکدا دێن؟ بەڵێ، هەر پێغەمبەرێک بیر و هۆشی تەنها لای چۆنیەتی ئەنجامدانی ئەرکەکەیەتی، بۆ ئەمەش تەواوی هۆکارەکان دەقۆزێتەوە و لەم سۆنگەیەوە فەرمانبەرییەکەی ئەنجام دەدات. ئیتر بڕواپێهێنان لە ئەستۆی ئەودا نییە و لە دەرەوەی بازنەی فەرمانبەرییەکەیدایە. دەزانێت کە حوکم لەو مەیدانەدا دەگەڕێتەوە بۆ ویستی پەروەردیگار. لە ئایەتێکدا کە ڕووی دەمی لە پێغەمبەرە، صلی اللە علیه وسلم، خوای گەورە دەفەرموێت. انک لا تهدی من احببت ولکن اللە یهدی من یشاء. بەڕاستی ئەی پێغەمبەر تۆ ناتوانیت ئیمان و باوەڕ ببەخشیت بەو کەسەی خۆشت دەوێ، بەڵکو خوا هەر کەسێکی بوێت دەیخاتە سەر ڕێگەی ڕاست و ئیمانی پێ دەبەخشێت. بەم پێیە پەیامی پێغەمبەر خاوەن تایبەتمەندێکی بێ وێنەیە. گەر هیچ کەسێکیش نەبێت سینەی بۆ واڵا بکات و هێندەی نرخ و بەهای خۆی گرنگی پێ بدات، ئەو هێشتاش بێ ئەوەی بچووکترین ساردبوونەوەی بەسەردا بێ، بێ هیچ شڵەژان و دوودڵییەک و دوور لە تۆمەتبارکردنی کەسانی دی، بەردەوام دەبێ لە ئەنجامدانی ئەرکەکەی. هەر لەبەر ئەوەشە کە تەواوی پێغەمبەران سەرباری ئەو هەموو سووکایەتی و قەدرنەزانینەی ڕووبەڕووی دەبوونەوە، هێندەی گەردیلەیەک سستی و کەمتەرخەمیان بەرامبەر ئەرکەکەیان نەدەنواند. جا ئیتر ئەم شێوازە لە بانگەواز، حاڵەتێکە تەنها لای پێغەمبەران دەبینرێت. خەریکە بڵێین بینینی شێوازێکی ئاوەها لە بانگەواز، بە تەواوی تایبەتمەندییەکانیەوە لە دەورەی بازنەی پێغەمبەران کارێکی مەحاڵە. لە وەها بارێکدا لای کەسانی دی زۆربەی جار دڵشکاوی و زویری دەبینین. ئەو جۆرە کەسانە هەر چەندێکیش تێگەیشتوو بن کەچی هێشتا لە ئارەزووی گەیشتن بە ئەنجام ڕزگاریان نابێ. وەختێکیش مەبەستی چاوەڕوانکراو بەدەست ناهێنن بێزاری و توڕەیی نیشان دەدەن. ئەوە تەنها پێغەمبەرانن کە بێزاری و بێتاقەتی نازانن ئەمەش حاڵەتێکە تەنها تایبەتە بەوان. تەماشاکەن، تەنانەت هەموو ئەو ڕووداوە جەرگبڕانەی کە لە ئوحوددا بەسەر پێغەمبەری خوادا هات، تووشی دڵشکاوی و بێزاریان نەکرد، ئەوە بوو، ددانی موبارەکی شکا و ئەڵقەی خودە ئاسنینەکەی سەریشی چەقیە دەموچاوی موبارەکی، بە ڕادەیەک، ئەبو عوبەیدە بۆ دەرهێنانی ئەڵقەکان لە دەموچاوی پێغەمبەر علیە الصلوە والسلام چەند ددانێکی خۆی لە دەست دا. سەرباری هەموو ئەمانە، سەروەری هەردوو جیهان کە سەرتاپای جەستەی خەڵتانی خوێن بوو، تەنها ئەوەندەی فەرموو. اللهم اهد قومی فانهم لا یعلمون. خودایە ڕێنوێنی گەلەکەم بکە، چونکە ئەوان نازانن. نازانن، ڕەنگە گەر بیانزانیایە من پێغەمبەرم، ئاوایان نەکردایە. جا هەر واش بوو. دواتر کە ناسیان، ئەوانیش گیانیان کردە گەردی بەر پێی ئەو دۆستە نازدارە. کەوابێ، ئەوکات نەیاندەناسی. ئەم ڕووداوە و هاوشێوەکانی ڕادەی سینەفراوانی پێغەمبەری خوامان پیشان دەدەن. ئەو و ئەوانی دیش وەک بڵێی بێ دەست بوون لە بەرامبەر دەستدرێژیکەردا، بێ گیان و زمان بوون لە بەرامبەر جوێندەردا. ئەگەر سەریشیان بریندار بکرایە و ددانیشیان بشکێنرایە، هێشتا ئۆفێکی ناڕەزاییان بەسەر زاردا نەدەهات. بشسوتێم گەر وەکو وەجاخ قەت نایکەم بۆ غەیر ئیزهار مەمسوتێنە بە ئاگرت چیتر ئەی چەرخی جەفاکار بەڵێ وەک بڵێی سەرجەمی پێغەمبەران دروشمی بەس بە ئاگری ئەغیار مەمسوتێنە چیم لێ دەکەی بیکە ناڵێی هیچ غەمێکم لێ نابیستی دەڵێنەوە و بەردەوام دەبن لە ڕێکردن. ئەوەتا حەزرەتی نوح بە دەربڕینە قورئانیەکە ڕوو لە قەومەکەی دەکات و دەفەرموێت. قال یا قوم لیس بی ضلالە ولکنی رسول من رب العالمین. نوح وتی، ئەی قەوم و هۆزەکەم! من هیچ گومڕاییەکم نییە، بەڵکو من پێغەمبەرێکم و لەلایەن پەروەردیگاری جیهانیانەوە ڕەوانە کراوم. بێگومان ئەوەی وای کردووە لە حەزرەتی نوح کە بەم شێوەیە بدوێ، تۆمەتبارکردنیەتی بە گومڕایی لەلایەن قەومەکەیەوە. ئەوان بەرامبەر بەو پێغەمبەرە مەزنە، بێڕێزانە ڕەفتاریان دەکرد و دەیانوت. إنا لنراک فی ضلال مبین. بەڕاستی ئێمە تۆ لە نێو گومڕاییەکی ئاشکرادا دەبینین. لە مێژووشدا شتێکی ئەوتۆ نەگۆڕاوە. تۆمەتەکانی ئەمڕۆش هەر هەمان تۆمەتەکانی پێشوون. تۆ سەرلێشێواویت، تۆ کۆنەپەرستیت، تۆ لە سەردەمە تاریکەکاندا دەژیت و چەندان و چەندانی تریش. لە ئایەتەکەی دواتردا حەزرەتی نوح بەم جۆرە لە گەڵ گەلەکەیدا دەدوێت. أبلغكم رسالات ربی وأنصح لكم وأعلم من اللە ما لا تعلمون. پەیامەکانی پەروەردگارتان پێ ڕادەگەیەنم و ئامۆژگاریتان دەکەم، هەروەها شتانێک دەزانم کە خوای گەورە لە ڕێی وەحیەوە فێری کردووم و ئێوە نایزانن، نەک سەرلێشێواو نیم، بگرە دەمەوێ ئێوە لە سەرلێشێواوی و گومڕایی ڕزگار بکەم، چونکە من لەلایەن پەروەردیگاری جیهانیانەوە وەک ڕەحمەت و پەیامبەر بۆ لای ئێوە ڕەوانە کراوم. پەیامی پەروەردیگارتان بۆ دەهێنم و ڕێتان بۆ ڕۆشن دەکەمەوە، چونکە من شتانێک دەزانم کە ئێوە نایزانن. تێپەڕبوونی ئەو هەموو سەدەیە جیهان بینینی کافری هیچ نەگۆڕیوە. ئەمجارە حەزرەتی هود بەرامبەر گەلی لە دین تەکاوەی وەها دێتەگۆ. قال یا قوم لیس بی سفاهة ولکنی رسول من رب العالمین أبلغکم رسالات ربی وأنا لکم ناصح امین. هود گوتی، قەومینە، من هیچ گێلی و نەفامییەکم تووش نەبووە، بەڵکو نێردراوێکم لەلایەن پەروەردیگاری جیهانیانەوە، ئەو ڕاستیانەتان پێ ڕادەگەیەنم کە پەروەردیگارم ناردوونی، وە من ئامۆژگارێکی ئەمینم بۆتان. شتێکی گۆڕاومان نییە. پێغەمبەران و گەلەکانیان، ئەو تۆمەتانەی گەلەکانیان دەیانویست بۆیان هەڵبەستن، ئەو شێوازەش کە پێغەمبەران وەڵامیان دەدانەوە، بەڵێ، جیاوازی لە یەک دوو وشەدا هەبێت یان نا، دەنا ناوەڕۆکی قسە و ڕستەکان هەمان واتا دەگەیەنن. پاش باسکردنی پێغەمبەرانی تر لەنێو ئەم یاسا گشتیەدا، با بێینەوە بۆ لای سوڵتانی ئەنبیا، علیه اکمل التحایا، خوای گەورە ڕوو لە سەروەر دەکات و دەفەرموێ. یا ایها المدثر قم فانذر وربک فکبر. ئەی ئەو کەسەی خۆت پێچاوەتەوە، هەستە و خەڵکی بێدار بکەوە و گەورەیی بێ هاوتا و ناکۆتایی پەروەردگارت ڕابگەیەنە. یا ایها المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیه ورتل القرآن ترتیلا. ئەی ئەو کەسەی خۆت داپۆشیوە، شەو هەڵسە، نوێژ بکە، کەمێکی نەبێت، نیوەی، یان کەمتر لە نیوەی لێ کەم بکەرەوە، یاخود زیاتری بکە و دەوری قورئان بکەوە بە وردی و لەسەرخۆ. واتە، چیتر زەمەنی خۆداپۆشین و لەجێدانوستن نەماوە. هەڵسە و بە هانای تاریکی زەدەکانەوە بڕۆ. هەڵسە و مرۆڤایەتی ڕێونکردوو و سەرلێشێواو لە چارەنووسی ڕێی چەوت و سەرەنجامی داچڵەکێنەری گومڕایی ئاگەدار بکەرەوە، بە شێوەیەکیش کە ئاسمان و زەوی بهێنێتە لەرزە. بانگی گەورەیی پەروەردیگارت بدە بە گوێی بوونەوەراندا، هەڵسە، تا ئاسمان و ڕێسمان لە تاو چریکەی ئاوازت بێنە جۆش، هەڵسە، تا پەری و مرۆڤەکان بەم هاوارەت جارێکی تر گەورەیی پەروەردیگارتیان بۆ دەربکەوێت. ئەی ئەو دۆستەی لە شەودا خۆی پێچاوە، بارێکی قوڕسی وەک پێغەمبەرایەتی چاوەڕێتە، هەڵسە و بەندایەتیت بنوێنە، بەڕاستی تۆ پێویستیت بەوە هەیە کە لەلایەن خوای گەورە بارگاوی بکرێیت، چونکە کارگەلێکی زۆر گەورە چاوەڕوانتن. پێویستە هەموو ئەو شتانە بە خەڵکی بگەیەنیت کە پێت دەگات. پرۆسەی بارگاویکردنێکی لەم جۆرەش بەبێ پاڵپشتی و کۆمەکی خوایی مەحاڵە بێتە دی. تەنها شتێک کە بتوانێت ئەمەت بۆ دەستەبەر بکات، بەندایەتیەکی قووڵ و پەرستشێکی بەردەوامە. بەڵێ، تەواوی پێغەمبەران، بە وێنەی سەروەرمان، ڕایانگەیاندووە کە تەنها بۆ بەجێ گەیاندنی ئەرکی تەبلیغ هاتوون. لە دەمی ڕاپەڕاندنی ئەرکەکەشیاندا، بە بێ هیچ چاوەڕوانی و وابەستەبوونێک بە هیچ شتێکەوە، بێ ئەوەی دڵی خۆیان بە غەیری خوا بسپێرن، بێ ئەوەی چاویان بترازێت بۆ ڕوانینی شتێکی دی و بە بێ ئەوەی هیچ کات بیناییان لێڵ بێت بەردەوام خەریکی گەیاندنی پەیامی خوای گەورە بوون بە خەڵکی. ئەگەر ئەو پەیامە نووربەخشەی ئەوان نەبوایە ئەوا هەموو مرۆڤایەتی لە تاریکیدا دەمایەوە و جیاوازیەکی ئەوتۆی لەگەڵ ئاژەڵدا نەدەبوو. قەدەری مرۆڤایەتی و ناردنی پێغەمبەران بە جۆرێک ئاوێزانی یەکدین کە ئەگەر شوێنێک پێغەمبەری بۆ ڕەوانە نەکرابێت خەڵکانی ئەو شوێنە لەوانەیە لەسەر هەندێ لە کردەوەکانیان لێپێچینەوەیان لەگەڵدا نەکرێت بەڵام ئەگەر پێغەمبەریان بۆ نێردرابێت و بە گوێیان نەکردبێت ئەوا هیچ گومانێک لە لێپرسینەوەیاندا نییە. وما كنا معذبین حتی نبعث رسولا. هەتاوەکو پێغەمبەرێک وەک ئاگادارکەرەوە نەنێردرێت هیچ کەس و کۆمەڵێک بەهۆی گوناهەکانیەوە سزا نادەین. لە ئایەتێکی تردا دەفەرموێت. وما كان ربك مهلك القرى حتى يبعث في أمها رسولا يتلو عليهم آياتنا وما كنا مهلكي القرى إلا وأهلها ظالمون. پەروەردگاری تۆ هیچ وڵات و شارێکی کاول نەکردووە تا لە پایتەختەکەیدا پێغەمبەرێکی نەناردبێت کە ئایەتەکانی ئێمەیان بەسەردا بخوێنێتەوە، وە نەبێ ئێمە شار و وڵاتەکانمان کاول کردبێ بە بێ هۆ، مەگەر کاتێک نەبێ کە دانیشتوانی ستەمکار بووبن. کەواتە خوای گەورە لە پێشدا پێغەمبەر ڕەوانە دەکا، جا ئەگەر پێغەمبەران هەڵسان بە ئەنجامدانی کاری تەبلیغ کەچی لەگەڵ ئەوەشدا خەڵکەکە هەر سوور بوون لەسەر ئینکاری، ئیدی ئەوکاتە شایستەی سزای خوایی دەبن. لە هەموو سەردەمێکیشدا ئەمە هەر وابووە. خۆ ئەگەر لەم ڕۆژدا خوای باڵادەست کەسانێک بە سزا بگەیەنێ ئەوا ئەمە تەنها پەیوەستە بەوەی کە باوەڕداران ئەرکی سەرشانیان کە تەبلیغە بە تەواوی و وەک پێویست ئەنجام داوە یان نا. ئەو کەسانەش کە پاش بانگەوازیش هێشتا هەر بەردەوامن لە یاخیبوونیان ئەوانە کەسانێکن شایستەی ئەوەن سزا بدرێن. هەر لەبەر ئەمەیە کە تەواوی پێغەمبەران دوور لە کۆڵدان و بەبێ نیشاندانی هیچ جۆرە وەڕسی و خەمساردیەک و بە بەکارهێنانی سەرجەم شێوازەکانی تەبلیغ بانگەوازی خەڵکیان کردووە. ئەوەتا قورئان لە سەرزاری حەزرەتی نوحەوە دەفەرموێت. قال رب إنی دعوت قومی لیلا ونهارا فلم یزدهم دعائی الا فرارا وانی کلما دعوتهم لتغفر لهم جعلوا اصابعهم فی آذانهم واستغشوا واستغشوا ثیابهم وأصروا واستکبروا استکبارا ثم إنی دعوتهم جهارا ثم إنی أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربکم انه کان غفارا. لە کۆتاییدا لە پاش چەندین سەدە لە بانگەواز، حەزرەتی نوح بەم شێوەیە موناجاتی لەگەڵ پەروەردیگاریدا کرد، پەروەردیگارا، من بە شەو و ڕۆژ بانگی قەومەکەمم کرد بۆ یەکتاناسی و پارێزگاری، کەچی بانگەوازەکەم هیچی لێ زیاد نەکردن، هەڵهاتن و دوورکەوتنەوەیان نەبێ، بەڕاستی هەموو جارێک کە بانگم دەکردن تا لێیان خۆش بیت، پەنجەیان دەخستە گوێچکەیانەوە تا نەبیستن و جلەکانیان دەدا بەسەر خۆیاندا تا نەمبینن. زۆر سوور بوون لەسەر بێ باوەڕی و خۆیان بە زل دەزانی. چۆن خۆ بە زل زانینێک؟ پاشان بە ئاشکرا بانگم کردن. ئینجا بە ڕوونی و بێ پەردە هەموو شتێکم بۆ باس کردن. هەندێ جاریش بە نهێنی قسەم بۆ کردن. بەردەوام پێم دەگوتن. داوای لێخۆشبوون لە پەروەردیگارتان بکەن، چونکە بەڕاستی ئەو زاتێکی لێخۆشبووە. وەک ئەوەی حەزرەتی نوح بڵێت، پەروەردیگارا، شەو و ڕۆژ بەبێ وەستان گەلەکەمم بانگ کرد، بە بەردەوامی لە دەرگای دڵ و ماڵیانم دەدا، کەچی بانگەوازەکەم تەنها هەڵهاتن و دوورکەوتنەوەیانی زیاد کرد، یاخی بوون و گوێیان لێ نەگرتم، بەس بۆ ئەوەی قسەکانم نەبیستن، وەک بڵێی شێوازی تازە تازەیان دادەهێنا. جاری وا دەبوو گوێی خۆیان دەئاخنی و خۆیان لە گێلی دەدا، جاری واش دەبوو پۆشاکەکانیان دەدا بەسەر خۆیاندا و بەلامدا دەڕۆیشتن هەروەک ئەوەی نەمبینن. نوری نەمر.